لە درێژەی کار و چالاکیە بەردەوامەکانی بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری و هونەری ڕاپەڕین ئەمڕۆ لە ڕێوڕسمێکی شایستەدا بە پێویستمان زانی ئێمە گرنگی بە سەرجەم بوارە هونەریەکان بدەین بە تایبەتی گواری پەیکەرسازیدا کە لە شارەکەمان دەگمەنە ئێمە وەک بەڕێوەبەرایەتی ئەمڕۆ توانیمان پەیکەرسازی کە ئەمڕۆکانە لە ڕێوڕسمێکدا بتوانین بیکەینەوە گرنگی ئێمە و ئامانجی ئێمە لەم دروستکردنی ئەم پەیکەرە لەو باخە گشتە جوانەیە بە مەبەستی ژینگە پارێزیە بۆی بتوانین ئێمە گرنگی بە بواری پەیکەرسازی بدەین و و لەمەودوا وەکو بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری و هونەری ڕاپەڕین لە پلانی بەڕێوەبەرایەتیمان دەدا بەڕێوەبەرایەتیماندا بۆی گرنگی بە پەیکەر بدەین بۆ ئەو شاعیرانەی کە ئێستاکانە لە ژیاندا نەماوە بۆ ڕۆشنبیرانە بۆ هونەرمەندانە بۆ وەرزشکاران بۆ ڕۆشن بۆ کەسایەتیەکان ئامانجمان لە دروستکردنی ئەم پەیکەرە تەنانەت گرنگی بە پەیکەر سازیە و بۆ ئەوەی بتوانین لەسەر ژینگەدا خزمەت بە ژینگە بکەین و و هەر ئەرکی ئێمە نیە وەکو بەڕێوەبەراتی بۆ داوا لە هەموو ناوەندەکانی پەروەردە و فێرکردن دەکەین بە هەموو لایەکمان بتوانین ژینگەی شارەکەمان و وڵاتەکەمان بپارێزین. سپاس. زۆر سوپاس بۆ ئێوە سەرەتا سوپاس بۆ خەڵکی شاری ڕانیە سوپاس بۆ بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری هونەر کە توانیمان ئەم کارە لێرە دابنێین ئەم کارە تەعبیرەکات لە ژینگە دۆستی کارێکە بۆ نەکردنی ئەو کارانەیە کە بەرامبەر ژینگە ئەکرێت هیوادارم لەمەوە هەموو کەسێک بتوانێت سوودێکی لێ وەربگرێت بۆ ئەم کارە سەرەتا بە کاک ئاکام و ژیرۆخان هەڵسان بە دارشتنی بیرۆکە و منیش دەستم کرد بە جێبەجێکردنی کارەکە لە ماوەیەکی دیاریکراودا.